لە ئەساسا زیاتر حەزم لە کولیەی فڕۆکەوانی بوو. سڵاو لە ئێوەش من هاتووم بۆ ئێرە بۆ ئەوەی خۆم پڕ لە زانیاری بکەم سەبارەت بە زانکۆڵاین و زانکۆکان بە تایبەتی زانکۆی قەیوان دەمەوێ بزانم تا چەندێک ئەم شەهادەی ئەم زانکۆیە سوودم پێ بەخشێنێ ئەمەوێ بزانم تا چەندێک ئەمەوێ بزانم بڕیارێکی باش بم. بۆ داهاتووم بەڵام ئەمێ خۆم پڕ زانیاری بکەم بۆ ئەوەی لە ئاخیرا بڕیایەکی دروست بم. ئێمە تازەین بەرام بۆ ئەم بابەتە و پێویستمان بە کەسێکە ڕێنماییمان بکا، پێویستمان بە بۆ من event ێکی لەم جۆرەیە بتوانێ پێمان بڵێ چی بکەین و چی نەکەین بۆ ئەوەی بتوانین بڕیارێکی دروست بین. خۆی لە ئەساسا زیاتر حەزم لە کولیەی فڕۆکەوانی بوو بەس ئیتر بزانین خوا گەورەیە بزانین لە ئاخیرا. ئێستاش هەر حەزت لە فڕۆکەوانیە؟ ئێستاش هەر حەزم لێیەتی. چی وای لێکردی حەزت لە فڕۆکەوانی بێت؟ بەلامەوە بەهرەیەکی زۆر جوان و گەورەیە کە بتوانی ئامێرکی ئەوەنە گەورە بتوانی لێ بخوڕی و شارەزایەکی زۆر هەبێ بابەتێکی ئاوها قوڵە هەموو کاتێ هەوڵم ئەیا و ئیتر هیلاک بوومە یا هیلاک نەبوومە هەر هەوڵی خۆم ئەیا.